دیارترین هۆکارەکانی کەم بوونەوەی حەزی خواردن لە لای منداڵ. یەکەم، خواردنی هەندێک خۆراکی وەک چاو بابەتەکانی کافاین، کێک و شیرنەمەنی هەستی تێربوون بە مناڵەکە دەبەخشێ. بۆیە تۆ چەندیش هەوڵ بدەیت لە دوای ئەمانە ڕەنگە نەتوانیت ژەمێکی پێویست بدەیت بە مناڵەکەت. دووەم، ناجەگیری باری دەرونی مناڵ. کاریگەری لەسەر حەزی خواردنی هەیە. ڕەنگە سترێس و ترس وا لە مناڵ بکات حەزی خواردنی نەمێنێت. باشترین چارەسەر بۆ ئەم خاڵە گفتوگۆی دایک و باوکە لەگەڵ منداڵەکەیە تاوەکو سەرچاوەی ئەو ناجێگیریە دەرونیە بدۆزرێتەوە. سێم، بەسەربردنی کاتێکی زۆر بە دیار تیڤی و یاری ئەلیکترۆنیەکانەوە وا کات منداڵ حەزی خواردنی کەم بێتەوە و زیاتر مێشک و جەستەی سەرقاڵی ئەو بابەتانە بێ. چوارەم، هەندێک لە نەخۆشی هەناویەکان هۆکارن بۆ ئەم کێشەیە، بۆیە سەردانی پزیشکی پسپۆر یارمەتی دەدات زووتر کێشەی خواردنی منداڵەکە چارەسەر بکەیت. پێنجەم، تێکچوونی ژەمەکانی خواردن بەهۆی ناڕەکی خەوەوە خاڵێکی دیاری گرفتەکەیە. پێویستە دایک و باوک کاتی خەو و خۆراکی منداڵەکە ڕێک بخاتەوە و دواتر سەرنجی گۆڕانکاریەکان بدات.